السلام عليكم جماعة راتانا قد لو كنت يكو فيديو منو من درباري ساركرو كان دو جوتي ساركرو من هي ساركروي هوايي لقل ساركروي اوي لم فيديو بيتان عالم كاميان باشترو تاقيش يعني كينو بلا جماعة ساركروي اوي كمان للاين كورسيرو يا شركي كورسير H100i RGB Platinum ESE و ساركروي هوايي كمان للاين كولر ماستر و هايبري سوسيا بس بشوي دست بيكم حزا كم اماج بو بدم كتشون ساكروي اهي ببرن هواي ايشاكا هو كوي بيرن بانكيكي هيا بانكاكا او هيت سينجا ساردكاتو لو هيت سينجا وا ساردكا اجين بس بيوكا بشوي استاي بين بلاي جرمي اي 5 ان 1600 كي شاشكوري شاش ثريد بساركروي هواي كلمان بستوا پلی گرمی من لە 44 و 45 کان ها بەڕاستی پلی گرمی کی زۆر ئاساییە زۆر زۆر ئاساییە هیچ وا گەرم نییە و ئای بی نییە ئەوەی ئای بینن ئێستا هەر ئای 5 1600 کە یەکەیە و سارکەرەوەی هەوایەکەمان لەبەستووە بەس چیە چۆن ئێستا 100% لۆد مان کردووە دەسێت ئێستا زەختی 100%ی لەسەرە وەکو ئای بینن پلی گرمیەکەمان چاک بەرز دۆتەوە گەشتە هەفتەکان و بس هشتا خطر نیا یعنی هفتاش بو سی پی یو یک آسایی سلوانی بلن باش لکیو خطر اگه دست بگا لکیو اتوانی بلی ایتر سی پی یو اگه زور زور گرم بوا همو شریکه که پروسیسور درست اگه لیمیتیشنی کی بودانه یعنی حدی کی بودانه اگر گشت او حدی خوی یا او تا خوی خواهگاتو یا او تا غرستارت اگاتو ایسا بونن پروسیسور اکان انتل که گشت درجه نوات پلی گرمی که گشت نوات نوات و پینج یا بر و ست اگر ایش چون اگاتو اونه اگر هاتو تو برغوی کولر اکو جوان برغو کان جوان تون نکرد بو یا او تا ثرمال پیست اکو لی بیشتو لی دیان کمه تیه کردو یا زیاد لحد زوری تیه کردو تروان همو دوره بینه بس اگر هاتو پلی گرمیت گشت 90 یان 100 یان 95 زور زیادی کرد با پروسسور گان اینتل با سگم نیستا او پروسسور کو یک سر خو ریستارت گاتو پی سی گه خو ریستارت گاتو وا کا همسان سار بتو بو همسان ایش گاتو یعنی اون نی بلی والا پروسسور کو مثال سوتی چم دانه ترکم شتیوانی او والا دروکا بس چیا خو ریستارت گاتو بو همسان پلی گرمی نزم بتو همسان متوانی ایش گاتو یەک شتیش مان لەبیر نەچێ ئەگەر هاتوو پرۆسەسەرەکانی ئینتێڵ گەیشتنە 90 من بۆی سەرس باسی ئینتێڵ ئەگەم لەبەری خۆم ئەی ئێم دیم تاقی نەکردێتەوە ئەو جەماعەتەی ئەو کەسانەی ئەی ئێم دیان هاتوانن لە کۆمێنتا پێم هەم بڵێن بۆ ئێم دی چۆنە من ئێستا باسی ئینتێڵ تان بکەم لەبەری بەس ئینتێڵم هەیە خۆم و بەس ئینتێڵم تاقی کردێتەوە ئەگەر هاتوو پلەی گەرمی گەیشتنە 90 سی پی یوەکە خۆی ئۆتۆماتیکی یەن پرۆسەسەرەکە ئۆتۆماتیکی یەن خۆی خاوەگاتو بۆی هەمیسان سارد بێتەوە ئاخر خاڵماوە ئیشت لە بریتیە لە دەنگ وەکو لە سەرتای ڤیدیۆکە باسمان کرد سارکێرەوەی هەوای چۆن ئیشەکە پانکەکە سوڕێنێتەوە هیچ چینگەکە سارد دەکاتەوە ئەو سەردیاتە بە سی پی یوەکە بەڵام ئەگەر هاتوو زەخت چووە سەر سی پی یوەکە پرۆسێسەرەکەت ئەوە پێویستە لەسەر کولەرەکە پانکەکە خێراتر بسوڕێنێتەوە بۆ ئەوەی هیتسینگەکە خێراتر سارد بکاتەوە و خێراتر ساردەکەی پێ بگەینێ سەیرێکی ئەم ڤیدیۆیە بکەن بۆ ئەوەی باشتر لە مەبەستەکەم تێبگەن باشه جماعت است باشتر لما بازده کم تیگشتن و گو گوتن لی بو دنگی زور زلی منو کو شخصی خون قصا کم زور من رکل دنگی تی بویا سار کروی هوایش ناکنم بس حالی گی تری شیع اشتی توانی لجر مزکت بدانی دنگی گه هر هیا بس چون علی کم تره استاش سار کروی آیا که تاقی کنو بس برژوی تاقی کنو هزگیم شانتم دم چون ایشکا لسونده یکیانا لەگەڵ ڕادیۆ تەرێکایە لە ڕادیۆ تەرەکەەوە ئاو چێتە ناو سۆندەیەکانەوە ئەچێت بۆ سەر سۆکێتەکە لە سۆکێتەکەشەوە ئەو ئاوە ئەگەڕێتەوە هەمیسان بۆ ڕادیۆ تەرەکە و سارد دەکاتەوە ئێستاش کاتی ئەوە هات سارکەرەوەی ئاوی کە تاقیکەینەوە کۆی بینن
پلی گەرمی کە من لە سیەکانە زۆر زۆر ساردە و جیازەکەشمان زۆر زۆر بێدەنگە. دا فول لود مان کردووە سارکەرەوەی ئاوێکە بە نەفسی پرۆسێسەر i5 1960K کە وەکوی بینن لۆدەکە سەتا پلی گرمێکەمان لە 44-45ە. زۆر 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 ساردە. لە هەموو وشی خۆشتر پیسێکە زۆر زۆر بێدەنگە. ئەوکو سارکەرەوەی هەوایەکە ڤیدیۆیەکم بۆتان دوێ گوێی لێگرم زانە دەنگی چۆنە. بەڕاستی ئەم خاڵە زۆر زۆر بۆ من گرنگە لە بەرەوەی لە سارکەرەوەی هەوایەکە کە سەختمان لێگر و چۆن گێتان لێبوو دەنگی زۆر زۆر زل بوو. ئەڵەی گسکی کارەبایە لە تەنیشتەوە، بەڵام ساکەرەوەی هەوایەکە ئاوێکە حەفوو زۆر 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 کز و ساردیشە. ئیسر ڕێک ئەزانم مەبەسم چییە. خۆشتان گوێتان لێبوو. بەڕاستی ئێساکەرەوەی هەوایەکە دەنگی زۆر زۆر زلە لە بەرەوە من ڕقم لێتی. بەس وەکو ئاستیانی وەکو ئەدا ئاستێکی زۆر زۆر باش پێشکەشەکانی ئەو نیە بڵێ وەڵا زۆر گەرمە بێ کۆمپیوتەرەکەم ڕی سار دەگات و نەعی بینیە بەس چیا دەنگی تۆزێ بەرزە. زیاتر ساکەرەوەی ئاەکەم بەدڵە لە بەرەوەی چەند خاڵێکی یەک شگلی جوانترە، دوو سارترە و سێ دەنگشی زۆر زۆر کەمە. لەوانەیە بپرسم بڵێن باشەینی سارکەرەوەی ئاوی ئەوە باشە، هیچ خاڵێکی خراپی نییە؟ یەک خاڵی خراپیە سارکەرەوەی ئاوی، ئەویش چییە؟ ئەو شتەی کە ئاوەکە لە ڕادێتەرەکەەوە ئەگەینێ بە سوندەکە ئەوە چۆنە لەی مەزەخەیەەکە. ئەگەر ئەو مەزەخەیە تێک بچێ ئەوە ئەبێ سارکەرەوەی ئاوەکە و فڕێبدەی یا دانەیەکی تازە بکڕی یا ئەگەڕێنی تۆ بۆ شەریکە بۆ چاوکەنەوە. بۆ کەسانی هەر ئیلایانە سارکەرەوەی هەوای بکڕن و ئۆڤەرکلۆکی پێ بکەن هەیە. ئەوە کۆمی لە بردن تا ناهی نۆکتوایە بە ئەی تقریبان 100 دلارێکە بێ. تقریبان نرخی تۆزێ لە سارکەرەوەی ئاوی نزمترە کەمترە. بەما ئەتوانی ئۆڤەرکلۆ بکەی لە بەرەوەی دوو پانکی هەیە لە جاتی یەک پانک هەر لە جاتی یەک چنگ دووی چنکیە زەخمە گەورەیە. ئەتوانی CPU-کە و تقریبان وەکو سارکەرەوەی ئاوی سارد بکاتەوە. بۆ کەسانیان ئەبزان چۆن ئۆڤەرکلۆکی پرۆسێسەر ئەکرێ لەم ڤیدیۆی باسی ناکەم لە بەرەوەی زۆرە بێ شتەکان تێکەڵ و پێکەڵە بن. ئینشەڵا ڤیدیۆیەکی ترتان بۆ حازرەکەم. و بەس بەم شێوەیە کۆتایی ڤیدیۆکەی وێدانوستان لێبینی بێ. هەر ڕەخنە و پێشنیارێکتان هەبوو توان لە کۆمێنتا بۆمان بنووسن. خۆتان لەگەڵ.